ئاڵۆزە دەی ئاڵۆزە زولفی ڕەش و تاتاری، ئاڵۆزە دەی ئاڵۆزە زولفی ڕەش و تاتاری. بەوێنێ زوو تەڕەش ماڵ پێکەوە دەکەن یاری، هەردووک سەریان گەیاندە نێو دوو مەمشی هەناری. لەو دەمیەوە تا ئێستا خوێن لە زەرگم دەباری، بەین و بەینەڵا جوانی خاسە کەوێ کۆساری. بە ئارامی هەرێ دەڵێم دەمێنێ بۆ یادگاری، عەلی ئاماس نەشێیە و پێی دەکەم ئیفتیخاری. هەموو دنیا بزانێ عاشقی جوانی سندوسم، ها هەموو دنیا بزانێ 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 عاشقی جوانی سندوسم، لە تەواوی بەندەنی عاشقی سەرسینجی لوسم. ئەی شەوێ یەتا بەیانی شەڕ بە لەگەڵ کابوسم، شەوێ یەتا بەیانی شعر بۆ تۆ دەنووسم، دنیا پڕ لە عۆری بێ عاشقی جوانی سندوسم. بۆ ماچێکی سەر لێوت هەتا بڵێی چڵێسم. ئای بەشدت خانووی سێقاتە لە ناو وێ مەهەندیسم. ئەی شەوێ یەتا بەیانی شەڕمە لەگەڵ کابوسم، لێی نووسراوە بەدبەخت لە ناو چاوانی لووسم، لێی نووسراوە بەدبەخت لە ناو چاوانی لووسم. گەعدەی کاکە بارزانە بە عەرزم بە نامووسم، بەڵێن نامەی برایەتی لەگەڵ کارزان دەنووسم، بەڵێن نامەی برایەتیش لەگەڵ نادر دەنووسم. ئای لەبەر ئەو چاوەی دەمرم دەڵێی چاوی هەڵۆیە، لەبەر ئەو سنگەی دەمرم پانە دەڵێی سەکۆیە، لەبەر ئەو لێوەی دەمرم شیرنە دەڵێی میترۆیە. خودایە بۆ خۆی دەزانێ جوانی عەشقان پەسندم، شەرتی چاو و برۆیە. هەر کەسێ بە هیوای بێ وەکوو من ڕەنجەڕۆیە، بەرەو ئێرانێ ڕۆیی بۆ مابات و شنۆیە. خۆ لەبەر سەر گوڵمەی دەمرم دەڵێی تۆ ڕەگەزۆیە، عومرم ببتە 70 ساڵ هێشتا نیشتەم لە تۆیە. ماچی پیاو نەشەت دەکا بلاک جاکەوە زۆیە، وەک تریاک و ئاشیشە و سۆمەدرین و سیمۆیە. هەموو سبەینان دەیبینم لە ڕێگەی هاتوچۆیە، ڕۆژەک بە ئاڤەلۆنی و ڕۆژەک بە پڕادۆیە. هەر پایەدار بێ چیابان لێرە بە یادی تۆیە، سەبارەت بە لانەی ئاوەدا شاری کۆیە. بژی ڕەنجە فەڕەنسی مەردە و دەڵێی هەڵۆیە، بۆ هێمن کۆییە مەردە و دەڵێی هەڵۆیە. سەرۆی عەشین چیوەی دۆستی کاکە سەرۆیە، بۆ هێمن کۆییە و دۆستی کاکە سەرۆیە. لەگەڵ ئای مەهاباتیم دەنگی وەک میلانۆیە. ئەی ئەگەر دنیا لۆمەم کا عەشقی جوانی شەهێنم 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 شەهێنم، ئەگەر دنیا لۆمەم کا عەشقی جوانی شەهێنم، بەڵام نازانم من چۆن جوانی تۆ وەدەست بێنم. ئەگەر داوای دڵم کەی مەجبوورم بۆ دەردێنم، ئەگەر داوای دڵم کەی مەجبوورم بۆ دەردێنم. چینکت مەکتەب و زانکۆ لەو زانکۆیە دەخوێنم، لە زانکۆی عیشق فێر بم زۆر مەعاڵە واز بێنم. ناخوێنم بۆ شەهادە شەهادەکەش دەدڕێن، ئای بەڵام عیشقی پاکی تۆ لە دڵمدا دەڕوێنێ. ئای بەڵام عیشقی پاکی تۆ لە دڵمدا دەڕوێنم. بۆ بنەماڵەی سووسەیی ناوی کاک بارزان دێنم، ئەوەش کاکە کارزانە تا چۆن دڵی دەشێنم. لە بۆ پەرەی حەسیبێ پڕ بە دڵ بۆی دەخوێنم، بۆ کاک نادر خەیلانی وای دەڵێم دەیتەزێنم. هەتا بژیم بمێنم حەماسەی دەخوڵقێنم، کاک فارسی گازینۆ ناوی کاک سەرباز دێنم. بۆ سەرجەم میوانەکان دڵی ئیستان نەشێنم، یادی ڕایت بەختیاری سەلامی دەگەیەنم. بارزان دەستوری داوە ئەمری بەجێ بگەیەنم، لەگەڵ ئوستاد ئامانجم جا چۆن دڵی دەشێنم. چون ئوستادم لەگەڵا ئەو شاخە دەڕوخێنم. هەی چون ئوستادم لەگەڵا ئەو شاخە دەڕوخێنم. یادی دلێر زیرەکە پێم خۆشە ناوی بێنم، لەگەڵ خۆشەویستەکەت سەلامت دەگەیەنم. ئای ئەو شۆ بەیانی ئەو کچەی تا بەیانی گریاو، ئەو شۆ بەیانی ئەو کچەی تا بەیانی گریاو. یەکسێ سارە بمبوورم بە تۆ زڕاوە ناوم، تۆ بێ وەفایی دەکەی دەنای من نەگۆڕاوم. وەعدەی جوانێ دەبینم دەکوڵێ زەرگ و هەناوم، هێندەم کردێ چاوە چاو ئێستا نەماوە باوم. شەوێکی لە خەونێمدا لێم واو تازە لاوم، نۆسبەینێ ئەگەر هەستام منداڵ دەورەیان داوم. تەمەشای ئاوێنەم کرد مووی سپیاتم بەرچاوم، لەو وەعدێوە نەخۆشم لە دوونایە هەنگاوم. هەولێر هەموو گەڕاوم شیوەن هاتم بەرچاوم، لە کاروانی غەماندا بەسەر قافڵە نووسراوم. هەرچۆنی ئەم برێ دەکەی ئەسیری زولفی خاوم، بۆ بارزان سووسەیە با نەڵێ ناینی ناوم. بژی فەرەی عەسیبەی لە خزمەتیا وەستاوم، یادی بەختیار جەباری سووکەی ئینسانی پیاوم. بۆ کاک بەختیار جەباری بۆ وی سەر لە پێناوم. لەگەڵ کاک مەریوان بۆ تۆ ڕێز و سڵاوم لەگەڵای مەهاباتیم خۆشم دەوێ وەک چاوم. ئەی ئەو کچە لەلای مێردەکەی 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 کۆت و بەند و زنجیرە ئەو کچە لەلای مێردەکەی کۆت و بەند و زنجیرە لەسەر ئەو هەموو خەمەش ئێستاش منی لەبیرە چێژوانێکم لەگەڵ بەس لەو شەوانەی ئاخیرۆ چێژوانێکم لەگەڵ بەس لەو شەوانەی ئاخی ئەرێ دەمم نایە سەر مەمچی چ بکەم خۆم پێ نەگیرە دەمم نایە سەر مەمەی چ بکەم خۆم پێ نەگیرە وتی مەریوان وا مەکە مەمکەکەم پڕ لە شیرە لەو شەوەی هەتا ئێستا لە دڵی داوم مەوتی ئەی بوو بە بەشی مەریوان نادی مەشڕوب و بیرە. ئەی لەو شەوەی ڕا تا ئێستا لە دڵی داوم مەوتیرە بوو بە بەشی مەریوان نادی مەشڕوب و بیرە ماڵێ بابم سەمیرە ئەمیرە نەزیرە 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 بمکوژن لە گۆڕێنێم لە گۆڕێشم لە بیرە گەعدەی کاکە بارزانە دەڵێی نخوست وەزیرە خۆشبی نادر خەیلانی لە مردنێشم لە بیرە ئەوەش کاکە کارزانە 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 ئەسڵی خەڵکی ئەربیلە نەمرێ کوڕی سوسەیی باڵای وەک کاک نێچیرە. ئەی کاکە ئاراس دەتوێنم گوێ بگرە لەو تەگبیرە خاوەنی کافتریایە دەوڵەمەندە کا فەقیرە. ئەی کاکە فارس دەتوێنم گوێ بگرە لەو تەگبیرە وەڵڵای جوانت بۆ دەڵێم گوێ بگرە لەو تەگبیرە بەندی مەریوان ماباتی بەڕاو و بە تەگبیرە. ئەی لەگەڵ ئوستاد ئامانجم سەد سڵاو لەو شاعیرە سڵاو لەو مامۆستایە من پێی دەڵێم مدیرە من پێی دەڵێم مدیرە. ئای سەردەشت و سەقز و بانە و قسایەکت هەرزانە و هەڵاتن عەوتەوانە و گرتم گۆزەم پێدانە و ئەو ببتە عەلی کۆپتەر لە دوای لەمە پەروانە نەعبەینی سنگ و مەمشی ئیلا دوو پەنجە پانە لە تارانێ بۆ دێنم دووم لیوانە و زەنجانە عەزیز لە شیوە مێرێ مریەم لە سێ پەلکانە خودا بۆ خۆی دەزانێ دەمرم دەردم گرانە کەمبەرەی تەڵای بەستوە لەگە کراسی شێخانە شەیدای زین و کاکەوەم من کوشتەی تیر و تانە لە شەیدایی دامەزوم وەک من نەبووە دێوانە فەرات بە قڵینجی قودرەم من بە زەوری زەمانە سەردەشتت بە قوربان بێ هەتا ناو ماڵی بانە بۆ فەرەی عەسیمەی لەگەڵ مەشەر بەشانە پایەدار بێ خودایە سەروەرم کاک بارزانە بۆ کارۆ سیوەیە نەمرێ ئەو گەنجە جوانە سەرت عەشیب سیوەیی ئەوڕۆ لێرە مێوانە بۆ وەلید گرکەندی دەڵێ ئەمنی وەلانە بەندی سامی خۆش نەوێ دەڵێی ئاغا سوڵتانە مەریوان مەهاباتی قەت نایدەم بە بێگانە ئاغای مەهاباتی دەنگی دەڵێی هاوانە. ئای حەکیمی دەردی دڵم ئەی حەکیمی دەردی دڵم شۆخانە دکتۆری من حەکیمی دەردی دڵم شۆخانە دکتۆری من دڵنیابە لە بەهەشتیش بۆ کەس نابێ حوری من حوری من حوری من نیشتیمانە گشت کەسم کوردستانە شاری من وەرن وەسیەتێک دەکەم هاوڕێ و کەس و کاری من وەرن وەسیەتێک دەکەم هاوڕێ و کەس و کاری من زۆرینەی هیچ کەس ناکەم بڵێم بگرن شریتی من بنووسن مەریوان ماباتی لەسەر کێلی قەبری من ئەی بنووسن مەریوان ماباتی لەسەر کێلی قەبری من لە ناوی کوردان زیاتر نابیسترێ لە زاری من لە ناوی کوردان زیاتر نابیستێ لە زاری من خۆشبی بارزان سوسەیی بۆتە هەواداری من. ئەی سڵاو لە کاک بارزانی گڕیە چەند نەواری من ئەمنیش جوانی بۆ دەڵێم وا بە بەندی زاری من. ئەی لەگەڵ ئوستاد ئامانجم چوون بۆتە هاوکاری من لەگەڵ ئوستاد ئامانجم ئەی چوون بۆتە هاوکاری من. ئای هەزار ماشەڵا جوانە. چەند جوان و شۆخ و شەنگە چەندی لە باڵای جوانە ئەو کراسە ڕەنگ ڕەنگە لەبەر ئەو بەژنەی دەمرم ڕێکە دەڵێی تفەنگە لەبەر ئەو زولفەی دەمرم هەر وەک ماری لە جەنگە لەبەر ئەو مەمکەی دەمرم هێند خڕە پڕ بە چەنگە سەرم لەوەی سوڕمایە بۆ وا مات و بێدەنگە پڕ بە دڵی خۆم خۆش دەوێ چەند جوانە چەند چەلەنگە ڕوخساری دەڵێی مانگە هەڵدێ لەو شەوە زەنگە ئیمشەو شەوێکی ساردە دنیا مات و بێدەنگە. دەڵێم با بچینە ژوانێ سازوانی دی درەنگە تێر دلا مێز دەگرم پێم وا وادێ جەفەنگە بۆ فەرەی عەسیبەی وای دەبینم دڵتەنگە بەندی بازە سوسەیە بۆ تۆیە ئەو ئاهەنگە ئاغای مەهاباتی هەزار سڵاو لەو دەنگە ئەو چاوانەی ماچ دەکەم لێم بۆتە ئەعمە شەنگە. ئای بەینی. بەینێکە وا هەست دەکەم دەتهەوێ دوورکەویەو لێم بەینێکە وا هەست دەکەم وەکەوێ دوورکەویە لێم دەزانم شوت کردوە ئەتۆش کارت نەما پێم بیستم بووی بە دایک بیستم بووی بە دایک پیرۆزباییت پێ دەڵێم کۆرپەت کچە یان کوڕە بۆ خۆم ناوی لێ دەنێم. ئەی بیستومە بووی بە دایک بیستومە بووی بە دایک پیرۆزباییت پێ دەڵێم کۆرپەت کچە یان کوڕە بۆ خۆم ناوی لێ دەنێم هەر کاتێک شاری کەرکوک گەڕایەوە سەر هەرێم هەر کاتێک شاری کەرکوک گەڕایەوە سەر هەرێم شەر بێ بە شەرتی پیاوان ئەوجار بۆ خوازبێنی دەبێ. کاک نادر خەیلانی ئەو شەو من بۆ تۆی دەڵێم. ئەی کاکە کارزان دەدوێنم ئەو شەو من بۆ تۆی دەڵێم لەگەڵ کاک ئامانجی ئەو شەو من بۆ تۆی دەڵێم ئەو شەو من بۆ تۆی دەڵێم. ئەی یاری من خودامیەوە دەخوێنێ لە ناوەندی دەڕوا بە ناز و فیزەوە گوڵبلی هۆڵەندی دوێنێ چاوم پێکەوت لە نێزیکی نەڵبەندی دوێنێ چاوم پێکەوت لە نێزیکی مەڵبەندی پێم وت ئاوێزانت بم بۆچی لە من دڵمەندی کوانێ وەکو تۆ جوانن تورکی فارسی و تایلەندی جوانی وەک تۆ نەدیتێ لە ئازادی و گرکەندی نازانم بۆ لەگەڵ من خەریکی فێڵ و فەندی ئێستا وەک جاری جاران پێوەم ناکەی پەیوەندی هەولێرت لەسەر ژێڕم هەتا سێڕای دەربەندی بۆ ئاغای مەهابادی ئەشهەد و هونەرمەندی ئەو چاوانەی باس دەکەم دەیڵێ وەکو مامەندی بەندی بارزان سوسەیە بژین بە شەرەفمەندی بۆ نادر خەیلانی بە جدی مەرد و ڕەندی بە جدی مەرد و ڕەندی. ئەی قەت قەت لە خۆم نابوورم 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 ئەگەر تۆم لە بیر بچێ قەت قەت لە خۆم نابوورم ئەگەر تۆم لە بیر بچێ ئەگەر تۆم لە بیر بچێ ئەی بەڵام بۆ هەر تیری تۆ لە جگەری مەریوان ڕاتێ ئای خۆ کفری خودام نەکرد داوام لێ کرد بۆ ماچێ. ئای خۆ کفری خودام نەکرد داوام لێ کرد بۆ ماچێ. ئەی بارگەی تێک ناڕۆیشت و ڕۆیشت و ڕۆیشت و قەت قەت لە دڵم دەرناچێ بە مەسەلەی قەدیمیان نابێ لە بیرمان بچێ ناچێ بۆ شاخ و کێوە شوان بەبێ مەڕ ناچێ پێشمەرگە لە سەر خاچی خوێنی بە زایە ناچێ عاشقی ڕاستەقینەش نەزەر ناکا بۆ ماچێ. ئەی عاشقی ڕاستەقینە نەزەر ناکا بۆ ماچێ سەد سڵاو لە کاک فارس کاک فارس کاک فارس بۆ ئەو بەزایە ناچێ چون یاری بلیارچیە بۆ ئەو بەزایە ناچێ لەگەڵ مەریوان مهابادی مویان ببەینۆ ناچێ مویان ببەینۆ ناچێ. ئای بریای ئەو خاڵە بوایەم بەسەر ڕووی گۆناتەوە. بریا ئەو تۆقەیە بام بە زولفی تاتاتەوە بریا ئەو پەشمینە بام ئاوا بە باڵاتەوە وەکو شەربێ دەچێ ئاوڕم لێ ناداتەوە گەربانەی من بایە بە دەشتی ماواتەوە نەم دەدا بە چاوێکی پێی دەڵێم لەو کاتەوە دوێنێ لە خیابان و لە بازاڕ داهاتەوە دووسێ سڵاوم لێکرد ئەسڵەن جواب ناداتەوە هەر کچێ بێ وەفایە شەوێ ڕۆژ نەکاتەوە فارسی گازینۆی باش بوو بیرم هاتەوە بۆ کاک ئەحمەد سوسەی ئەمنم لە پەت ناتەوە لەگەڵ کاک مەریوانی لەگەڵ کاک مەریوانم هیچ کەس لێی ناباتەوە مەریوان مهاباتی دەبێت جوابم داتەوە لە بلیارد و کۆکانی هیچ کەس لێی ناباتەوە. ئەزیزی دەردت لە جانم هەر ماڵی نوێژەکانم بە دەردی ئەوڵا دەڵێ بەردەم مونی جیفانم دەم لەسەر گوڵ مەیدانێم جای بە سەپان نازانم. دەم لەسەر گوڵ مەیدانم شای بە سەپان نازانم نازانم بەعسی چت کرد قەزا لە ڕووی ڕەوانم بەعسی من یان چێ بوو قەزا لە ڕووی ڕەوانم کاک ئامان گوێ بدە من گوێ بدە برای گیانم. ئەوەی تۆ کە بەعست کرد ئوستادی هەردووکیانم ئەوەی کە تۆ بەعست کرد ئوستادی هەردووکیانم. ئای هەزار ماشەڵا جوانە گۆشەی چاوە شینەی هەزار ماشەڵا جوانە گۆشەی ئەو چاوە شینەی عاشا دڵداری ناکەم لە پاش چاوی ئامینەی سەریان هەڵدا لە کراسی دوو شەمامەی سەر سینەی دەست بە باڵی یارم بێ سەیری مەکە و مەدینەی نەڵاست بە قوربان بێ تا دەشتێ مامەزینەی لەگەڵ ئای مەهاباتیم دەیڵێ وەک فەقێ مینەی دەست بە باڵیان گۆوێ سەیدی مەکە و مەدینەی ئەمنیش بای خۆم وەستامە لە دامە و لە دۆمینەی. ئەرێ وا مەکە یار وا مەکە تخوا چاوڕەش وا مەکە وا مەکە گوڵە وا مەکە تخوا چاوڕەش وا مەکە بە قسەی خەڵکیم پێ مەکە ماڵێ من چۆل و عۆلا وەرە ئاوەدانی کە ماڵێ من چۆل و عۆلا وەرە ئاوەدانی کە. ئەی ئەو تیرەی لە سەر کردم ئەو تیرەی لە زەد کردم خۆت وەرە عیلاجی کە گەعدەی کاکە بارزانە بە جوانی گوێم بۆ شلکە گوێت لە من بێ کاک ئامانج بە جوانی گوێم بۆ شلکە ئوستادی هەردووکیانم بە نووری پاچی مەکە ئەو شەو ناچمەوە ڕانیە مامە ئامانج جە شلکە دێمەوە بۆ هەولێرێ بەس بلیارم لەگەڵ کە مەهاباتی بۆت دەڵێ بە نووری پاچی مەکە با ئەو خەڵکە شایەت بێ مەریوان مەحتی خۆی ناکا. ئای چارەی ئەو شێخونەی من لای تۆیە ڕوح و گیانم ئەتۆ شێخی مڕشیدی منیش دێوانەی کێوانم شێتی نیم بە زۆر دێنم من بۆ خۆم لێت نێوانم بەو شێتەی لە نێو دەچم منیش لە تۆی دەزانم حەق مەسەلێم دەشێلمم بۆ تۆ ئارامی ژیانم بۆ ناوی لە چاوانم گوڵی باغی ژیانم ئەو هەوارە چۆڵ نەکەی ئاسوودەی ژیانم بە چاوت یان بە زولفت شێتت کردم نازانم بۆ ئەحمەد سوسەیە دەیڵێم بەتا نەتوانم بژی فەرەی عەسیمەی شانی داوە وەشانم ئەشۆ زۆر دڵم خۆشە مێوانی کاک بارزانم مەردە کارۆ سیوەی بە برای خۆمی دەزانم سەرۆی عەجیب سیوەی دەیڵێم بەتا نەتوانم لەگەڵ ئەو کاک سەرهەدەی لێک دەدەم بەندەکانم بە دوو قۆڵت بۆ دەڵێم لەگەڵ کاک مەریوانم گوێ لە من بێ مەریوان دەیڵێم مەتا دەتوانم لەگەڵ فارسی بیکەم من ملیاردی نازانم. ئای ماڵە بابم شەهێنە شەهێنە دڕفێنە ماڵێ بابم شەهێنە شەهێنە دڕفێنە مامسەی چیای بیتوێنە بێ هیچ و بێ تاوانم لە خوێنم مەگەڵێنە ئای خۆم دڵم بە تۆ بەخشی ئاخر دڵم دەرمێ. ئەی خۆم دڵم بە تۆ بەخشی ئیتر دڵم دەرمێنە دەعوەتی کاک بارزانم بەندم بۆ تۆ پێکهێنە لەگەڵ کاکە فەرەیە مەریوان دڵیان مەشێنە ئەوەش کاکە نادرە خۆشبی مەردی بێوێنە سڵاو لە کاک کارزان بێ بۆ بەندەی سەر هەڵپێنە دووبارە خاڵە ئاماز مەرد بە ئەو دڵم مەشێنە ئەو شەو مەریوان ناستەوە بەس دەعوەتێک پێک بێنە ئوستادی هەمووتانم بەو شێخەی لە بیتوێنە لە بلیار ئوستادی تۆم بەو شێخەی لە بیتوێنە تۆ شاگردی منی کاک فارسیشم بۆ بێنە تۆ شاگردی منیشی مام فارسیشم بۆ بێنە یەڵا. بەیادی دلێر زیرەک سڵاوی لێ بێ. ئای لەوای دەردەکە فاتێ. ماڵ لە پشتی قەڵاتێ لێو لەسەر لێوی دانێم لای ناوم تا سەعاتێ بۆ کانت بۆ ئەرزانە تا خاکی مەهاباتێ لێرە ڕای بۆ هەرزانە هەتا ڕانیە و بێتواتێ نۆم بەلای 12 ئیلمی بە عەستەمم ناگاتێ سەردەشتت بۆ هەرزانە تا خاکی مەهاباتێ لاچەی بۆ ڕادەژێنم بۆ مریەم و بۆ فاتێ لێو لەسەر لێوی دانێم نای ناوم تا سەعاتێ لەگەڵ کاک مەریوانم هەڵدەگرێ تاریفاتێ مەریوانم خۆش دەوێ مەشهوری مەهاباتێ ئەوە فارس گازینۆ بەخوای کەسی ناگاتێ بلیاری لەگەر بکەی بیستەر عیشت دەداتێ. ئەزیزی دەردت لە گیانم بەر ماڵی نوێژەکانم لا بەهانان دەڕوانم تۆ سەردارە من خە ئەی ئای من سەردارە تۆ خانم قەرەوەشت بۆ دەگرێم بە سەگلێنەی چاوانم. هەی لە خوای دەپاڕێمەوە شەوێک بی بە میوانم لە خوای دەپاڕێمەوە شەوێک بێی بە میوانم لە نزیکی هەولێرم لە سوسەیان میوانم سڵاو لە کاک بارزانی بە برای خۆمی دەزانم کاکە نادر دەدوێنم دۆستی بەڵ و بەگیانم چاوی فەرم ماز دەکەم موخلیسی کاک کارزانم یادی ڕایت بەختیارە برای ژیانی بەگیانم هەڵمەت مەنتک لێرەیە تەزاد لە ڕوی ڕەوانم ئەو شەو بە خۆش عاڵیەوە دەعوەتی کاک بارزانم لەگەڵ ئامانج بۆت دەڵێم ئامانج ئاڕوح و گیانم کاکە فارس لێرەیە دێڵێم ناڵێم ناتوانم خاوەنی کافتریایە سوێن بێ بە سەری کوڕەکانم ئەمن جوانت بۆ دەڵێم بۆت دەڵێم تا دەتوانم برام ئەو شەو ناچمەوە گوێ بگرە بەندەکانم بەڵام کاک فارسی بێنە دەبا بێتە مەیدانم دەبا بێتە مەیدانم. ئای لادە پەرچەمی ڕەشت عەیبە ئەو ڕووگرتنە لادە پەرچەمی ڕەشت عەیبە ئەو ڕووگرتنە ئەوە چی تێدا نییە دنیا عەقیبەتمان مرێننە. کە ڕۆژێکم لێ دیارە 22وانم لێونە هەزار چیژۆڵەی دێنی کەس نەڵێ بێوە ژنە ئەی ئەی بە قوربانت بێ سەبز و سەوڵاغ و سنە خودا بۆ خۆی دەزانێ قۆڵی پڕ لە بازنە هونەری عازی عیای پێت چۆنە وتنە پایەدار بێ کاک سیڤەر پێشێ بچی دوژمنە لەگەڵ ئای مەهاباتیم سەر لەسەر خۆ هێمنە وەڵا ئیزنی نادەم ئەو شۆ میوانی منە. ئای پەریزادەی خوڵقاوی ها پەریزادەی خوڵقاوی بێ ئیرادی ڕەنگاوی ها پەریزادەی خوڵقاوی بێ ئیرادی ڕەنگاوی ڕوع دەدەم لە مژێنی ئەگەر هەڵبێنە چاوی ڕوع دەدەم لە مژێنی ئەگەر هەڵبێنە چاوی من هەولێرم پێ خۆشە چون تۆ لەوێ گەڕاوی هەرچەند تەمەشات دەکەم هەر دەڵێ بازی ڕاوی یان دەڵێ گەرمامزی ڕاوچیان دەورەیان داوی بتبینن عەشقت دەبن کوردستان پیر و لاوی ماڵت وێران بێشەوە مەهاباتی چۆن ماوی ماڵت وێران بێشەوە مەهاباتی چۆن ماوی گەعدەی کاکە بارزانە بۆت دڵم وەک تەواوی لەگەڵ کاک ئامانج دێڵم ئوستادی چۆن تەواوی من وەک سەردەشتی دێڵێم ئەتۆش وەکو شێواوی. ئەی سەد سڵاو لە کاک فارس بۆت دەڵێم بە پڕتاوی ئەمن ئوستادی تۆمە هەتا لەو ژیانە ماوی بۆ خۆت زۆر باش دەزانی کورە لەو گەلەی بەجێ ماوی لەو گەلەی بەجێ ماوی. ئای هەمیشە چەرخی گەردوون پڕ بە دڵم بە قینم چەندان دڵ وەک دڵی من ئاوارەی ڕووی زەمینم شازیەم و جوانانم قەد و باڵای یامینم نەڵاستت بە قوربان بێ لە پێشدا فەقێ ئەمینم خۆ لەبەرەو بەژەنەی دەبرم هەر دەڵێ یاسەمینە خودا بۆ خۆی دەزانیم بەژنی وەک یاسەمینم هەمیشە چەرخی گەردوون پڕ بە دڵێم بە قینە دەوای دەردم ئامینە ئەو زولفانەی چینچینە خۆ لەبەر سەر کوڵمەی دەبرم دڵێ سێوی گەینە چەندین جار نزێ ژوانێ سەری کوڵمم بژینە ئاغای مەهاباتی ئێمە دۆستی یەکدینە دەست بە باڵیە تۆ بێ ئەو ڕەب العالەمینم تۆ فارسی ناناسی بە دینم یەکەمینم گەر لەگەڵ خۆشم دەکەی لە دامە و لە دۆمینم لە دامە و لە دۆمینە یاری بەندەی ببینە یاری بەندەی ببینم. چۆنی دەڵێی وای دێنم فەقە دڵەکەت ناشێنم کوردی تۆڵاستێنم دێم لە دایکت دەستێنم نەمبێنێ نانی شەوێ ئەهدم کردووە دەیهێنم مەمکت تۆزی لێ بنیشێ بەس مێڵم دەیتەشێنم مەمکت تۆزی لێ بنیشێ بەس مێڵم دەیتەشێنم بەس مێڵم دەیتەشێنم گەعدەی بارزان سووسەیی ناوی کاک بارزان دێنم سڵاو لە کاک بارزانی ئەمری تۆ بەچێ دێنم بە خۆت و بە پیاز کوڕەکەت دڵی هیچیان ناشێنم ئەمن خزمەتکاریانم تا بژیم و بمێنم بەحسی کاکە فارسە ناوی کاک فارس دێنم دووبارە خاڵە ئامانج زۆ چۆنت بۆ دەخوێنم بەحسی دامی نەشت کرد بەحسی دۆمی نەشت کرد لەو بەندەی بۆ دەخوێنم دوو پێنجت تەرح دەدەمێ و دوو شەشیشت دەتۆپێنم یەڵا یەڵا جی. هانیەت مانجی یەک شەوە برۆت پەیوەستن پێکەوە خاڵت وە خاڵیکەوە ئەوەی بۆت دەڵێم ئەوە دڵتەنگ و پەرێشانم دە توخوا جوابم دەوە سیلای دڵە شێتم خەم تەنیا بە تۆ ئەدەبتەوە خۆزگەم بە پێرە شەوێ قەتم لەبیری ناستەوە پێرێ لەبەر خاتری تۆ فەیسبووکم کردەوە وەختی لەگەڵ تا دەدوام دەمگۆ خۆشترین جەوە گۆتم چی نەبێ خوایە بایم شەو ڕۆژ نەبتەوە ئەتۆش پێت گۆتم یاخی دەورۆی تر بخەوە بەسەم بایی لاک نەبی گیانەکەم نیوەی شەوە ئەمنیش گۆتم هەناسەم دە تۆزێک دڵم دەوە دەترسم لەوەی بمرم هیچی تر نەبینمەوە بۆ فەرەی عەسیمەی لەو قوژبنەم دیتەوە مەردە بارزا سوسەی سەروەری بەندەیەوە لەگەڵ ئای مەهاباتی ئەو شۆ دەیڵێن پێکەوە لە دامە و دۆمینەی بە هیچ لێم نەعبەیتەوە بە هیچ لێم نەعبەیتەوە. کەسی ڕەش وەکم مەندە کابانێ دەوڵەمەندە نرخی بازار مەشکێنە مەیهێنە خوار مازندە لە فکری جوانی تۆدان ئەو کەسەی هونەرمەندە کێ جوانی تۆ دەست بێنێ من پێی دەڵێم بەرەندە کێ جوانیت بەدەست بێنێ من پێی دەڵێم بەرەندە لاعیبی وەک من نییە لە هەرچی شار و گوندە لاعیبی وەک من نییە لە هەرچی شار و گوندە. هیچ مەحتی خۆشم ناکەم سوێندم بەو خوداوەندە بەڵام هیچ کەسێک نییە ئەگەر قەرەم لە مندا بەڵام هیچ کەسێک نییە قەرەی لە قەرەی مندا سڵاو لە کاک ئامانجی ئەو کەڵە هونەرمەندە هەلێرەش بۆم لیفێت کەن حەزم لە تۆنی برندە هەلێرەش بۆم لیفێت کەن حەزم لە تۆنی برندە. ئەی کەوی عەمرم کەوی هێدی بڕۆ بەعنەکەوی پانیەی کەوشەی بڵندن پێ لە عەرزە عەنانەوی لە خوای دەکەم تەمەنع شەوێکم بۆ هەڵکەوی لەم بەر سەر کوڵم ئەی دەمرم ساردە وەگا ئەوی شەوی تازەم دەنەوێ گرتێم ماڵیا چوویتە قەتەوی بێ وەڵا بێ کاک بارزان گشتی پێشکەشەمەوی بۆ فەرەی عەسیبەی زۆر بەرزەنە عەبینەوی ئاغای مەهاباتی زۆر بەرزەنە عەبینەوی دووەمینەم لەگەڵ بکەیت دەبێ 200 پاشکەوی. بێت دەستان خۆش بژی مامۆستا بژی. سڵاو کاکە عەمەی بیەم سڵاوی لێبێت سایەقی بیەم. دەستان خۆش ئوستادانی گۆڵ یەڵا مامۆستایان دۆ.